کەمی کارەباکە بۆ گەڕێتەوە هاوڵاتی وا هەیە کاکە لە حاڵەتێکە کاکە چوار سپلەت ئیش پێەکە ماڵی واش هەیە کاکە نیەتی ئیشی پێ بکە ئەوە هیچ تەجاوزێکە لەلایەن هاوڵاتیەوە بۆ حکومەت حکومەتیش کەم تەرخەمە ئەگەر بێت و عادەتەن هەمی بێ بە 40 ئەمپێر یا 20 ئەمپێر تێگەیەوە تێگرا بێت باشترێکم حکومەت دەیان و ساوایە بەس کاکە ئەو ساوایە نەما سی ساڵە تێگەی سەرۆکی دوبەیەوەتانی 29 ساڵە حکومەکە دەوەتانی گڵی لە میسڕ و عێراق و ئەردەنەوە بردووە، ئەو لەمەی کردووە بە زەرعەت، بووە بە شوێنی توجارەتێکی گەورە. وەڵای پێشنیارمان چییە؟ پێشنیارمان کاکە پەرلەمانتار نەتوانێت بیکا ئێمە چی بکەین؟ پەرلەمانتارێک کە ڕای زیاد لە 200 300 هەزار نەفەری بەدەستە ئەو نەتوانێت هیچ شتێ بکات تۆ چیەکەیت؟ پەرلەمانتار بە دانیشتووە کاکە ئەخوات و تەواو. لەبەرئەوەی بیری لەلای هیچ شتێکی کە نەمێنێتەوە تەواو هەرەوەیە. کەوایە حاڵی ئەم خەڵکە چۆنە؟ حاڵی ئەم خەڵکە هەتا بڵێی تێیەکی گەیشتۆتە سەر ئێسقانی شڕە. هیچ ئاوی گەرم ئەوە هەر نییە هەموو ڕۆژێ مناڵەکان هاواریانە دایە ئاوی گەرم ئاوی گەرم لە کوێ بێنی ئەبێ لە سەر غاز بە مەنجەڵ بۆیان گەرم کەیت و بێی بۆ حەمام ئەوە بێجگە لە جلەکانیشیان ئەتر بڵێم چۆنە. هیچ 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 باشیەکی تیا نییە شەوانیش وای لێ هاتووە ئێستا ناخەوین ئەگەر بێت و ئەو شەوەی کارەبا هەبێ ئەبێ نەخەوین بۆی چاوەڕێکەین کارەبا بێتەوە جل بشۆین یا ئیشێکی پێ بکەین ئیتر هەچ ئیشێک بێت وەکو حەرەس حەرەسی کارەباین نەک خەڵک کەمتر بەکاری بێن بۆی خەڵکیش نەخەوێت خەوی لێ حەرام بێت وەکو ئاوە نییە کارەبایە نییە نەوتە نییە هیچ هیچ پێداویستی ئێستا نازانم حکومەتە بۆ چییە نازانم. ئەگەر نەوت هەبوایە ئەونە کارەبا بەکار نایەن بەڵام من غازەکە هەبوو نەوتیشم زۆر بەکار نایەنە ئێستا غازەکەش نەیتر ئەبێ ڕووبکەیتەوە نەوتەکە نەوتەکەش نەبێت کارەباش نییە ئەیتر نازانم بەرەو کوێ بچین. کەم دەرامەت داماو نییە معاشەکەیە بە جوانی نییە خۆ خۆتانی زانین پێویست ناکا ئەمنە دووبارە کراوەتەوە لەوانە دەممان هەمووی سواوە. لە خوا نەیبڕێ چوار سەعات پێنج سەعات شەش سەعات. ناو بە ناو ناو بە ناو وەکو خێرێک ئاوا تەقریبەن دڵخۆشکەرێکە بۆ ئەوەی کە خەڵک دڵی خۆش بێ بڵێ کارەبامان هەیە. ئیشەڵا چاکی ئەکات تۆزە ساوایە جارێ وردە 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 ئیشەڵا پێ ئەگا و چاک ئەبێ بە دڵیەوە بێ ئیشەڵا ئێستا باشە خێرێکمان پێ ئەکەن تەقریبەن لە شەو ڕۆژێکات هەشت سەعات نۆ سەعات ئاوا قلە قلە بۆمان دایشتێنن ماڵێ ناوە.